ئێمەوانە کە هێن لە ئاخیرەه ماڵبوون لە هدە ماڵە چوارە کلیلەکانیان هێناوەەوە چوار ماڵیان ماوەەوە ئێستا یاساەکەمان داوامان لە یاسایی کردو بچێت لە محکمە بە پێ یاسا دەریانکە لەو شوقانەوە بدێتە خەڵکی سوودمەندی تر ئەوانە لە شوێنی تر سوودمەند بوون. لە خانووی تەجاوزیان کردو و خانووی خۆیانەیە یا فرۆشتویانە یا بەکرێیانیاوە یا سەفەریان کردو یا هەر نەچوونەتە ناوی و ئەو خانیانە هەم بە خاڵبندیەکە خاڵبند ڕیزی خاڵبندەکە لە دوای ئەو خاڵبندی بێ ئەوانە وەریەگرن بە پێی سوودمەندی خۆیان.